ئمڕۆ موتەمەر سحوفیمان کردی مخاتباکی حکوومەتی عێراق، ئەلێن ئێمە حەقمان هەیە بۆ ئەو عێراقە، یان نسبەی 32 تەطبیقەکە کەرکوک هەر مکون حەقیقە وەرگری، یان بلێ ئێوان عێراقی نین. ئێمە لە کەرکوک یەکەم مكوناتي بسي مكوناتك بمطالباك عراق موحد. استا ئێمە عێراقین، ئەگەر ئێمە عێراقین نی لۆ لە عێراق موجودين، ئێمە عێراقین وخصبا على كل عراقين حقمان ئەوێن، ئەگەر نایدەن حقمان بۆ طرق سلمية ئێمە حقمان هەیە، غير ڕێگەمان هەیە مظاهرة كي اعتصام كي ئەوە إن شاء الله حاضرين. ئێمە ئەو نسبەی 32 مطالبة بۆ تعيينات تجربەمان هەبوو لە دائرة صحة كركوك، تطبيقمان کرد ناجح بوو، هەر مكونی خۆی حەقی وەرگردی. لەبەر ئەوە هەموو دایرەکان 32 تطبیقەکەن ئەم، بەڵام ئەو 32 لە کەرکووکیش حل سیاسیە. ئێمە اجتماعەکان لەگەڵ قیادات کوردیەکان، لە قیادات کوردی، عربی و تورکمانی تقریبا اتفاقیان کردی بۆ 32، بەس ئیعلان نەکردووە.